هەڵۆ ئەبوبەکرم بازاڕ نوێستان پێشکەش دەکەم سەرۆکی شارەوانی سلێمانی دەڵێت بە ناوی وەبەرهێنانەوە لە سلێمانی وەرەقە فرۆش پەیدا بوون لە پێشەنگای وەبەرهێنان و خانوبەرەی هەولێر مەسروو بەرزانی ڕایگەیاند هەولێر دەتوانێت بێتە یەکەم شار بۆ نوێترین تەلارسازی لە جیهاندا پرۆژەی فلۆریاستی لە هەولێر لە کۆمپانیای ڕاد سەنرایەوە و درا بە کۆمپانیای ساوس کوردستان و سەرجەم زیان لێکەوتوان قەرەبوو دەکرێنەوە پرۆژەی باشورسی لە سلێمانی بەقیستی 12 ساڵ شوقەکانی دەفرۆشێت و 39 تاوەر دروست دەکات گراند بولیڤارد پرۆژەیەک لە دڵی شارەوە شوێنێک هەرگیز دووبارە نابێتەوە چونکە هەموو ڕێگاکان دێنەوە سەر گراند بولیڤارد بازار نیوز با سپۆنسەری گراند بولیڤارد سەرۆکی شارەوانی سلێمانی ڕایگەیاند لە سلێمانی وەرەقە فرۆش پەیدا بوون و بە ناوی وەبەرهێنانەوە داوای مۆڵەتیان کردووە و زەویان پێدراوە ئێستاش پرۆژەکانیان پێناکرێت و دەیفرۆشنەوە لەیلا عومەر سەرۆکی شارەوانی سلێمانی وتی کەسانێک لە ڕابردوودا پرۆژەیان وەرگرتووە و زەویان بۆ دابینکراوە لەژێر ناوی دروستکردنی پرۆژەی نیشتەجێبووندا کە لە ڕاستیدا ئەو کەسانە وەبەرهێنەر نین بەڵکو وەرەقە فرۆشن وتیشی 78 داواکاری وەبەرهێنان ڕەت کراوەتەوە بۆ دابینکردنی زەوی بۆ پرۆژە ئەوەش لەبەرەوەی ژمارێک لەو کەسانە وەبەرهێن نەبوون و وەرەقە فرۆشن ئەمە قسەکانی سەرۆکی شارەوانی بوو جای ئێستا من با پێتان بڵێم سەرۆکی شارەوانی بە کێ دەڵێت وەرەقە فرۆش ئەمانە ئەو کەسانن کە خاوەنی هیچ سەرمایەیەک نین تەنانەت پارەی لە سەدا یەکی زەمانی پرۆژەکەشیان پێ نییە بەڵام بەهۆی ئەم بەرپرس و ئەو حیزبەوە بەواستە زەویەکیان پێدراوە و دواتر سایت پلانی پرۆژەکەیان دەگرن بەژێر باڵیانەوە و دەچن بۆ لای وەبەرهێنەری دیکە و دەڵێن مۆڵەتەکەمان دەفرۆشینەوە کە هەندێک لەوان داوای ملیۆنێک دۆلار دەکات و هەیانە زیاتریش جا لە ئێستادا ئەم وەرەقە فرۆشانە کێشەیان بۆ دروست بووە چونکە چیتر مۆڵەت نادرێت بە هیچ کەسێک ئەگەر لە سەدایەکی پارەی تێچووی پرۆژەکە نەدات بە حکومەت جگەلەوەش دەبێت پارەیەکی دیکەش لە بانک وەک زەمان دابنێت پێشەنگای نێودەوڵەتی هەولێر بۆ وەبەرهێنان و خانوبەرە کرایەوە و مەسروو بەرزانی لە پێشەنگاکە وتی هەولێر دەتوانێت ببێتە یەکەم شار لە جیهاندا کە نوێترین شێوازی تەلارسازی تێدا دروست دەکرێت پێشەنگای نێودەوڵەتی هەولێر بۆ وەبەرهێنان و خانوبەرە دوێنێ کرایەوە و ماوەی 4 ڕۆژ بەردەوام دەبێت سۆران قادر بەڕێوەبەری پێشەنگای نێودەوڵەتی هەولێر ڕایگەیاند نزیکی 180 کۆمپانیا لە 12 وڵاتی جیاوازەوە بەشداری پێشەنگای نێودەوڵەتی هەولێر دەکەن و ئەمە سێمین پێشەنگای وەبەرهێنان و خانوبەرەیە لە هەولێر دەکرێتەوە مەسروو بەرزانی سەرۆکی حکومەتی هەرێم لە کردنەوەی پێشەنگاکەدا وتی سەقامگیری و تەبایی و پێکەوە ژیان لە کوردستان وای کردووە کە خەڵک ڕووی لە پرۆژەکانی خانوبەرە بکات لەو چوارچێوەیەشدا پێشکەوتنی گەورە بە دیهات هەولێر دەتوانێت ببێتە یەکەم شار لە جیهان کە نوێترین شێوازی تەلارسازی تێدا دروست دەکرێت دواجار کێشەکانی پرۆژەی فلۆریاستی لە هەولێر چارەسەر کران و پرۆژەکە لە کۆمپانیای ڕاد وەرگیرایە و درایە کۆمپانیای ساوس کوردستان پرۆژەی فلۆریاستی ساڵانێکی زۆر بوو کارکردن تێیدا ڕاگیرا بوو کۆمپانیای جێبەجێکاری پرۆژەکە نەیتوانی بوو کارەکانی تەواو بکات بەو هۆیەشەوە 2027 کەس کە لەو پرۆژەیە شوقەیان کڕی بوو کەوتبوونە کێشەوە سامان حاجیفایە بەڕێوەبەری جێبەجێکار لە کۆمپانیای ساوس کوردستان بە دیپلۆماتیکی وت پرۆژەکەیان لە دەستەی وەبەرهێنان وەرگرتووە و جگەلەوەی دیزاینێکی نوێیان بۆ کردووە ژمارە یەکەکانیشیان لە 5000ەوە بۆ 13000 یەکە زیاد کردووە وتیشی سەرجەمە و خێزانانەی زەرەرمەند بوون بە 3 قۆناغ قەرەبوو دەکرێنەوە و ئازادیشن لە قەرەبووکردنەوەدا پارەکانیان وەردەگرنەوە یان یەکەیەکی نیشتەجێبوونیان پێدەدرێت سامان حاجیفایە وتیشی هەر لە چوارچێوەی قەرەبووکردنەوەی ئەو کەسانەدا بڕیاریان داوە کە بە ڕێژەی لە سەدا 22 داشکاندنیان لە کۆی گشتی یەکەکان بۆ بکرێت جگەلەوەش لەگەڵ تەوابوونی بەشی یەکەمی پرۆژەکە ئەو کەسانە کلیلی یەکەکانیان ڕادەست دەکرێت پرۆژەی فلۆریاستی دەکەوێتە سەردەگەی کەسنەزان لە هەولێر و بەپێی نەخشەنوێیەکە لەسەر ڕووبەری 643000 مەتر دووجا دروست دەکرێت و وا بڕیارە لە ساڵی 2028 پرۆژەکە تەواو بکرێت لە گەشتی ئەم جارەی بازار نیوزدا باسی پرۆژەیەکی نیشتەجێبوتان لە سلێمانی بۆ دەکەم کە شوقەکانی بەقیستی 12 ساڵ دەفرۆشێت باشورسی یەکێکە لە پرۆژەکانی نیشتەجێبوون لە شاری سلێمانی ئەم پرۆژەیە دەکەوێتە ڕۆژهەڵاتی شاری سلێمانی و تەنیشت پرۆژەی کورتستی لەسەر ڕووبەری 133 دۆنم زەوی دروست دەکرێت
سوران ابراهيم بريوبري بروجي باشورستي ببازار نيوزيود بروجي كابيكاتوا لسيونو بالخانه كنزيكي 3000 يكي نشجبوني تيدا دروز ذكرت لا بروجي كدا حزانه روزا سرجم خناغه كاني خندم تا دوانزي اماديه ام بروجي بدوش لا بروجي كاني ديكي سليماني جاده فيتو يكم خيستي دريش خان ليرا كريار بدوانز صال پاری تواوی شوخه که داد بشه و یک پیشکی تنها 13000 دلار و تا 130 ورقه داداتو اوی دمینه توا منگانه 400 دلار داد خاله که تری جاوزی ام پروژه لگل پروژه کانی تر اوی او کسی لیر شوخه دا کرد لگل تواوونی قسطه کانی دتوانه شوخه که لسر خوی تاپوب کرد لکات یک دا لپروژه کانی تر دا تا استام کشه چهار سر نبو تنها گریب سینیوان کمپانیا و کریار هیو حکومت تاپویان نکرد برای بری پروژه باشورستی و تیشی لباشورستی هیکلی چوار تاور تواب بود لیسا دا کار کردن لسه تاوری دیگه دستی پی کردو و بدو روبر شوقه هیا 141 متر دو جا و 171 متر دو جا بازار نیوزم پیشکش کردن شاد بود.